سەرکۆ دەنگە هەیە بێزارت بکا؟ نەخێر. هیچ دەنگێک؟ نا. ئێستا من مەنجەڵێک لێرە بهێنم بنەکەی بکڕێنم تۆ عاجز نابی؟ کێشەم نییە بەڵام زۆر کەس هەیە بەڵام زۆر پێوە بێزارە بێت یعنی ئەمە نا ئەو ئێستا زۆر نمونەش هاوکارانم لە ئیتفۆنەکۆ ئەڵێن دانەجی ڕێیە یاخود هەندێک کەسێک کەوچکەیە لە دانی یاخۆندێک کەس هەیە پەنجە بەسەر ئەو دەبەی ڕۆژانە ئاوی پێ خۆینەوە ئاوای قوپێنێ بە یەکترا ئەوە بێزاریەکە زۆر شتی کەش هەیە کە وردەکاریە بەڵام من بۆوانە تۆزێ باشم. هیچ دەنگێک نییە بێزارت یعنی دەنگێک هەیە زۆر بێزارمەکات ئەوش ئەو دەنگەیە بەڕاستی لەم دوایانەیە کە حەزم کرد باندام باد ئاماژۆ پێیان لەوەیان هەر نوعێک ژیان لایەنی دەرونیم تێگەچێت ئەو ئینزارەیە ئەو ئینزارەیە کە لە ناو شار و وڵاتا لێدرێت بۆ جەنگ. ئەم بەڕاستی لە ماوەی ڕابردووە ئەو ئینزارەی کە لە وڵاتی ئۆکرانیا لێدرا کە ئیتر خەڵک بێ ئەمەل بوو لەوەی کە ئیتر ئەمە هیچ ئاشتەوایەکی تیا نیە بێ ماڵ و حاڵی بەجێ بێڵێت چونکە جەنگ دەسی پێکرد بە تایبەتی لای خۆشمان من مناڵ بووم زۆر جار یعنی زۆر کات یادگاری دوو ناخۆشت جار لە ئا بیر دوو جار ئەخاتەوە. ئەم ئینزارەم بەرکەوتووە کە ئێستاش لە مێشکما ماوە کە ئێستاش بەرمەکەوێتەوە وەکو شتێ داچڵەکێم. ئەوە تۆزێک بێزارم ئەوە ئەکات. یادگاری ناخۆشت بەڵێ. ئەخاتەوە بیر، جا کەسی وامان هەیە سەرکۆ، ئەم دەنگانەی کە ئێمە باسمان کرد، ئەوەی کە بۆ نمونە بنی مەنجەڵ بکڕێنی، تەپەدور بەم شێوەیە بکەی بە دوو کەرتەوە، ئەمانە زۆر بێتاقەتی ئەکا. لانەیە ئێوەش بەم شێوەیە بن، بەڵام ئاستی بێتاقەت بوونی ئەم کەسانە زیا لە ڕادەیە. بۆ بەڵێ. نمونە ئەگەر ئەو قایشی سەلامەتی ئۆتۆمبێل هەیە کە دەنگە دەنگی لێوە دێت، کەسی وا هەیە بینی پەلاماری قایشەکە یاڵێ بۆ تۆ هیچ کاردانەوەیەکت نیە کاتێک ئەم دەنگە دەنگە بەرزەبێتەوە. کاتێ ئێمە قسە لەسەر ئەم کێشەیە ئەکەین، لەسەر ئەم بابەتی بێزاربوونە بۆ دەنگەکان کە لە ڕووە زانستیەکەیەوە پێی ئەوترێت میسۆفۆنیا، با بزانین ئەم کێشەیە بۆ لە هەندێک لە کەسەکاندا کاردانەوەکان زیا لە ڕادەیە بەرامبەری و هەروەها ئەگەر کەسێک کێشەیەکی لەم جۆرەی هەیە واتا کاردانەوەیەکی زیا لە ڕاددە تیا دروست ئەبێ چۆن لەگەڵیا مامەڵە بکا ڕێگە چارەکان چیە لەسەر ئەم بابەتە ئەدوێین بە میواندارێتی زۆر بەڕێز یوسف عەبدوڵا کە بەڕێزیان چارەسەرکاری دەروونین کاک یوسف سڵاوە لێبێت زۆر بەخێر بێی. بەیانی باش سڵاو کاک زۆر یوسف سپاس زۆر بەیانی زۆر و بەخێر سەرجەم بێی بینەرانی باش سپاس بۆ زۆر تۆ سپاس زۆر بەخێر بێی. کاک عەبدوڵا بابەتەکە لەناو هەموومانا ئاشنایە بەڵام کاتێک کە ئەیوروژێنی کاک یوسف بمبورە بەڵێ. کاتێک باسی بابەتەکە ئەکەین بابەتەکە وەک خۆی ئاشنایە بەلامانەوە بەڵام وەک وروژاندنی وەک باس لێکردنی لەوانەیە بابەتێکی زۆر بەڵێ. ئاشنا نەبێت کاتە هەر یەکەم جار با بزانین لە ڕووی زانستیەوە ئەم بابەتە چۆن باسی لێ ئەکرێت؟ بەڵێ. میزۆفۆنیا ئەگەر بگەڕێینەوە بۆ ڕەگ و ڕیشەی وشەکە لە ئەسڵدا لە وشەیەکی یۆنانییە لە وشەی میزۆس بە مانای ڕق لەگەڵ فۆنی مانای دەنگ واتە ڕق لە دەنگ کە لە ساڵی 1997 ەوە ئەو وشەیە لەلایەن پسپۆڕێکی بواری بیستنەوە وەک گرفتێک دەستنیشان کرا، وەک گرفتێک ئاماژەی بۆ کرا، بە مانای ئەوەی کە پێی دەگوترێت کۆنیشانەی هەستیاری بۆ دەنگێکی دیاریکراو. واتە کەسەکە کاردانەوەیەکی دەبێت بۆ دەنگێکی دیاریکراو، ناڕەحەتیەکی دەبێت بەرامبەر دەنگێکی دیاریکراو. ئەوە کورتترین پێناسەی میزۆفۆنیایە. زۆر باشە. لەگەڵ ئەوەی کە ئێمە لەگەڵ هاوکارم سەحەر تۆزێ مناقەشەمان کرد لەسەر ئەم بابەتە. یانی ئەو بابەتانەی کە پەیوەستە بە دەنگەوە یاخۆ پەیوەستە بەوەی کە تۆ کاریگەری لەسەر تۆ دروست کات چونکە هەمیشە مرۆڤەکان شتێن بە یەکتر و شتیش لە یەکتر وەرەگرنەوە ئەو دەنگانە زیاتر پەیوەستە بە کۆمەڵگایەکەوە یاخود ئەمە شتێکی گشتیە و لە مرۆڤایەتیا هەیە. بەڵێ بە شێوەیەکی گشتی هەموو مرۆڤێک لە هەموو دنیادا بەڵێ. سێ جۆر دەنگ هەیە کە پێی ناڕەحەتە بە بیستنی بۆ نمونە دەنگێک کە زۆر بەرزە و دەنگێک کە قیژە، زریکەیە کە قیژە و دەنگێک کە لە ناوەندێکی سافەوە دەردەچێت بۆ نمونە ئەگەر بە چەقۆ تەپە دۆرێک ببڕی یاخود ئەگەر بە کەوچکێک بنی مەنجەڵێک خاوێن بکەیەوە وەک ئەوەی کە باستان کرد یاخود ئەگەر بە پەڕۆیەکی نیمچە تەڕ whiteboard ێک یاخود شوشەیەک بسڕی گوێ لە دەنگێک دەبێت کە بەڕاستی پێی ناڕەحەتی یاخود ئەو دەنگانەی کە بەرزن یاخود ئەو دەنگانەی کە لە ڕووی فیزیایەوە لەرە لەرەکەیان لە ئاستی بیستنی ئاسایی مرۆڤ بەدەرە و پێی ناڕەحەت دەبێت. بە گشتی لە هەموو دونیادا ئەو دەنگانە دەنگێکی نائاسایین و مرۆڤ بە بیستنیان هەست بە ناڕەحەتی دەکات. ئەوەیان وەک گرفتێک دەستنیشان ناکرێت. ئەوانە پێیان ناگوترێ میزۆفۆنیا. بەڵام کۆمەڵێک دەنگی ترمان هەیە کە پێیان دەگوترێ میزۆفۆنیا ئەوانیش دوو لێکدانەوە هەیە بۆیان بەشێکیان دەڵێن تەنها ئەو دەنگانەیە کە پەیوەستن بە مرۆڤەوە ئەویش لە مرۆڤدا ئەو دەنگانەی کە لە ڕێگەی دەم و لوتەوە دەری دەکات بۆ نمونە دەنگی هەناسە یاخود دەنگی. پێی دەڵێن مڵچەمڵچ لە کاتی نان خواردن یاخود قوڕگ پاککردنەوە کە کەسەکە دەڵێ بەردەوام شتێکی وای هەیە. بەس بنێشت جوینیش دەنگی زۆر ناخۆشە هەنێ کەس دەنگیان دەمیان کراوەیە بنێشتە جوون هەستەکەم ئەو دەنگەش خۆش نەبێ. بەڵێ بەڵێ ئەوەش یەکێکە لەو دەنگانە یاخود لە کاتی قسەکردندا کەسەکە دەنگێک هەیە پێی دەگوترێ شتێکی وا دەکات ئەوەشیان یەکێکە لەو دەنگانەی کە هەستیاربوون بەرامبەری پێی دەگوترێ میزۆفۆنیا. واتا گروپی یەکەم لەو دەنگانە پەیوەستن بە مرۆڤەوە، گروپی دووەم پەیوەستن بە غەیری مرۆڤەوە. بۆ نمونە لە هەندێک لە توێژینەوەکان دوو باوترین دەنگ کە مرۆڤ پێیان ئیزعاج بووە چرکەی میلی کاژمێرە، چرکەی سەعاتە، یاخود ئۆتۆماتیککردنی فرێزەری سەلاجە. بە تایبەت لە کات ئەو کاتانەی کە کاتی خەوە و دنیا بێدەنگە. جگە لەوانەش بۆ نمونە گریانی منداڵی ساوا، وەڕینی سەگ، دەنگی ستۆپی سەیارە کە لەپڕ دەنگ ستۆپ دەگرێت، ئەوانە ئەو دەنگانەن کە پەیوەست نین بە مرۆڤەوە. وە گوتم دوو کۆمەڵەن، ئەو دوو کۆمەڵەکەنە بە گشتی. جا ئەم پرسیارە لە کۆمەڵێک لە هاوکارانی ئێمەش هەر پرسیار کراوە کە بۆ نموونە ئەوان بە کام یەک لە دەنگەکان بێزارە بن و دوایش لەسەر ئەم بابەتە قساکەین. ئێستا جەنابت باست کرد لە زۆربەمانا ئەمە ئاساییە ئەم کاردانەوانە بەڵام کەسی وامان هەیە زیا لە ڕادەیە کاردانەوەکەی بۆ نموونە توڕەبوونەکەی زیا لە ڕادەیە با بزانین ئەوانە کام یەک لە کەسەکانن و هەروەها کام یەک لە دەنگەکانیش بە تایبەت ئەو کاردانەوە زۆرانە دروستەکا بەڵام با پێش پێش ئەوەی کە ئەم پرسیارە وەڵام بەیتەوە بچین بزانین هاوکارانی ئێمە لەسەر ئەم دەنگانە چی ئەڵێن با بێکۆ جارێک ئەم ڕاپرسیە ببینین. هەر کەسێک دەنگێ بێزاری ئەکا تۆ چ دەنگێ بێزارتەکا؟ ئەوانەی ئەوێرم بیڵێم و ئەوانەش ناوێرم بیڵێم. ئەوانەی جارێ ئەوێری کامانەیە؟ ئەوەی ئەوێرم گسکی کارەبا خانمان کە قاپە شۆن و بازنیان لە دەسە ئاواکان ئەوە پێی تێکەچم ئەوانی تر ناوێرم لێگەڕێ سەحەر گیان باشە. ئەگەر تۆزێک داوات لێ بکەین ئەبێ بیڵێی کامانەی وا ناوێری؟ قیژەی ژن زۆر ناخۆش. کە من قسە ئەکەم کاتێک مەسەلەن قسە لەگەڵ تۆیا ئەکەم بۆ نمونە یەکێکی تر لەم لاوە بێ قسە لەگەڵ منا بکا ئینجا ها پرسیار کا بەردەوام کە بڵێ دی جوابم بەرەوە دێ خێرا کە ئیتر ئیزعاجە بم بەو سەوتە ئەبێ من جوابی ئەو کەسە بەمەوە دواتر کات بەم بەویش. دەنگی هەر کەسێ بێت. نا دەنگەکان نا مەسەلەن بەڵام ئەوەی کە زۆر زۆر یەکێک کە لەسەر گوێت بخوێنێ بۆ نمونە ئاواهی ئەگینا وەکو دەنگی تر هەر بۆ ئیزعاجبم بە پێچەوانەشەوە بە گوێگرتن لە میوزک و گۆرانی هادئ ئەبمەوە. سەحەر خان بەڕاستی من چی بێزارمەکا زۆر زۆر بەڕاستی پرخە پرخ پرخە پرخ یەکێکە لەو دەنگانەی کە زۆر بێزارمەکا بە شەوان عادەتەن خۆی ئینجا گسکی کارەبای ناوماڵ بە جدی بێزارکەرە ئیتر ئەو دەنگانە بە جدی من زۆر پێی بێزارم. زیاتر دەنگی مۆلیدە بەڕاستی بە تایبەت شەو درەنگ دەنگی مۆلیدە زۆر زۆر بێزارمەکە دەنگی سیارش بەڕاستی ئەو سیارانی کە بەرهەڵگرن بەگەڕەکانە ئەوەش بەڕاستی زۆر زۆر بێزارکەرە. ئەی دەنگی ماتۆرسیکلێت بێزارت ناکا؟ بە دڵنیاییەوە خۆی بە جدی ئەو شوێنە گشتیانەی کە سەنتەرن بەڕاستی پێویستە کە ئەوانەی کە بە تایبەت جۆرێکی ماتۆڕ هەیە دەنگی هەر زۆر زۆر بەرزە ئەوە پێویستە کە بەڕاستی لەو شوێنانە دوور بخرێتەوە یاخود لانی کەم ڕێڕەوی خو تایبەتی خۆیان هەبێ کە نەچنەوە شوێنانە. خۆ گەر لە ڕووە فیزیکیەکەوە سەیری کەین ئێ گوێی ئێمە یعنی تا ئاستێک تەحەمولی دەنگی بەرز ئەکات من وە خۆم بە دەنگی بەرز زۆر ئیزعاجم ئیتر ئەو دەنگە بەرزە هۆڕینی سیارەیەک بێت یا لە کاتی ئیشا بە تایبەت دەنگی بەرزی کەسێک بێت تەرکی زتێک بە ئەوەی کە من ئیزعاجەکە دەنگی بەرزە. زۆر دەنگ هەیە لە کاتی کارکردنێ یان هەر کارێکی تر بێ کە بەر گوێی ئێمە کەوێت لەوانەیە کە بێتە هۆی بێزارکردنی کەسەکان بە شێوەیەکی گشتی بەڵام من زیاتر ئەو دەنگەی کە بۆ نمونە پێی بێزارە بم بەتاقەتە بم دەنگی جیڕەی دەرگایە هەستەکەم تۆزێک هەستیاریەکم هەیە بەرامبەر بەو دەرگایە کەمێک پێی ئاجەوە بم. دەنگی بەرز زۆر بێزارمەکە یانی نازانم هی ئەوەیە کە خۆم بە نزمی قسەکەم یان گۆرانیش حەزەکەم بەیانی زۆر زۆر بە دەنگەکە نزم کەمەوە کەمی کەمەوە ئینجا گوێی لێ بگرم. کەواتە هەم بە دەنگی بەرزی مرۆڤ هەم بە دەنگی بەرزی هەر شتێک کە لە دەوروبەر. ئۆتۆمبێل بێ تر ماتۆرسکیل بێ گیاندار بێ بە دەنگی بەرز. دەستخۆشی بۆ هاوکارم سەحەر دەست خۆش بێ و ڕاپرسیار کرد و سپاس بۆ هاوکارانیشمان و لێرەشەوە ئێمە و برادەرانی خۆشمان و کۆنتڕۆڵیش لە هەندێ لە هاوڕێکانمان تێگەیشتین ئیتر بۆی کە بتوانین چۆن مامەڵەیان لەگەڵ کەین چۆن دەنگمان بەرز بێتاقەتیان کەین؟ نەکەینەوە ئا چۆن بێتاقەتیان کەین بە تایبەتی کاک نەجیب ئەگەر حەزی لە دەنگی بەرز نییە ئیتر بە چونکە خۆی هێواش قسە ئەکا ئیتر بە هێواشیش ئێمە قسەی لەگەڵا کەین ئا کاک یوسف بێمەوە لای بەڕێزت ئەوەی کە لە ڕاپرسیەکەیا بینیت ئەمانە هەمووی هاوکارمانن لە دەزگای میدیایی کوردسات چۆن بتوانین بە پێی ئەوەی کە کەسێک دەربڕینی خۆی یانی پێت ئەڵێ من بە پرخە پرخ بێزارە بم من بە لە کاتی نان خواردنا بێزارە بم تۆ دەم بکەیت یا مڵچە مڵچکەی بەم شێوەیە مامەڵەی لەگەڵا بکەی تاوەکو تۆ نەبی بە کەسێک بۆ بێزارکەری ئەو کەسە. بەڵێ کاک سەرکۆ، ئەوەی کە زیاتر لە توێژینەوەکاندا ئاماژەی پێکراوە، میزۆفۆنیا واتە ئەو ڕقە و ئەو هەستیارییە زیاتر بەرامبەر تاکی ئەندامی خێزانەکە خۆیەتی یاخود بەرامبەر کەسێکە کە لە شوێنی ئیشەکە لەگەڵێتی، بۆچی؟ چونکە وا بیر دەکاتەوە کە بە ئەنقەست ئەو دەنگە دەردەکرێت بۆ بێزارکردنی ئەو. یانی هەر کەسە زیاتر بەرکەوتنت لەگەڵیا بێت لەوانەیە زیاتر هەستیار بیت بەڵێ لەسەر دەنگی. واتە گەر دوو کەسە بن کەسێکی نزیکی خۆت و کەسێکی تر تۆ بەرامبەر هەمان دەنگیان هەبێت هەمان مڵچە مڵچیان هەبێت لە کاتی نان خواردندا بەرامبەر دەنگی مڵچە مڵچی تۆ حەساسترە چونکە لێکدانەوە و بیرکردنەوەیەکی هەیە دەربارەی تۆ کە پێی وایە بە ئەنقەست وا دەکەی بە ویستی خۆت وا دەکەی بۆ بێزارکردنی ئەو. ئەها باش جا ئێمە خۆی سەرەتا لە بیریشمان چوو لە کاک یوسف خۆی بپرسین خۆت بە چ دەنگێ بێ تاقەت ئەبی؟ وەڵا من بە دەنگی فرێزەری سەلاجە شەوان درەنگ. باش بەڵێ. ئێستا ئەم دەنگانە کە باسمان کرد دەنگهایەکە کە ئاساییە واتە هەموومان لەوانەیە هاوبەش بین لەمانەیە بەڵێ. بەڵام کەسی وامان هەیە بۆ ئەم دەنگانە زۆر هەستیارە ئایا دەنگێک هەیە کە هەستیاری زیاتر بکات یان بەتایبەت بارودۆخێک هەیە ئێمە لە دەروونمانا هەبێت وامان لێ بکا کە ئەم دەنگانە زیاتر بێزارمان بکا؟ وەک هۆکار مەبەستت؟ ئێستا بۆ نموونە وا هەیە کە ئەگەر من خۆم بێ تاقەت بم دەنگەکان زیاتر بێ تاقەتم بکا ئەمە هەیە بەڕاستی ئەم کاردانەوە دەروونیە هەیە؟ بەڵێ بەڵێ چەند هۆکارێک چەند گرفتێکی تری دەروونی هەیە تەبەن پێشەوە میزۆفۆنیا تا ئێستا لە عالەمدا بە ڕەسمی وەک گرفتێکی وەک نەخۆشیەکی دەروونی دەستنیشان نەکراوە بە پێی سەرچاوە زانستی و عالەمیەکان تەنها وەک بارودۆخێک وەک حاڵەتێک هێشتراوەتەوە ئەویش لەبەرئەوەی تا ئێستا توێژینەوەی لەسەر زۆر کەمە توێژینەوەی پێویستی لەسەر نییە کە ئایا نەخۆشیەکی دەروونیە یاخود نا. من بیستومە بابەتەکەڵن لە ساڵی 2000 ەوە تەقریبەن ئیتر بە وروژێنراوە و دیاریکراوی کاری لە لەسەر 97 ئەکرێ. 1997 ەوە وشە داێنرا بەڵام بە یانی بە تەشخیسێکی ورد تەشخیسێکی عالەمی نییە بۆ ئەوەی کە بوترێت فڵا ئەو گرفتە نەخۆشیەکی دەروونیە بەڵام هەندێک لە توێژەران لەوانە شرۆدەر کە یەکێک لە توێژەرەکانە لەگەڵ هاوڕێکانی لە ساڵی 2013 چەند خاڵێکیان دانا وەک تەشخیس وەک چوارچێوەیەک بۆ دەستنیشانکردنی ئەو نەخۆشیە یەکەمیان دەبێت دەنگێک هەبێت کە کەسەکە پێی ناڕەحەت بێت دووەمیان کەسەکە بەرامبەر ئەو دەنگە هەست بە توڕەیی و هەست بە بێزاری و کۆمەڵە کەستی ئیزعاج و ناخۆش بکات. سێیەمیان کە زۆر گرنگە کەسەکە خۆی بزانێت کە ئەوە گرفتێکە ئاسایی نییە زیادەڕەوی تێدا کردووە لە کاردانەوەکەی. ئەخ ئێمە زۆر جار خۆشمان ئەگەر یەعنی کێشەیەکمان هەبێت زۆر ئاگاداری نین لانێ کەسانی دەوروبەر زیاتر هەستی پێ بەڵێ بکا. جا ئێستا کە لە خاڵی دواتر دێینە سەری. بەڵێ. وە خاڵی چوارەم کەسەکە خۆی بە دوور بگرێت لەو شوێنەی کە ئەو دەنگەی تێدایە بۆ نمونە لەسەر سفرەی خێزانەکەی نان ناخوات کاتێک بزانێت یەکێک لە ئەندامەکانی خێزانەکەی مڵچە مڵچی هەیە یاخود دەگمەن دەیبینی لە کافتریایەک یاخود لە ڕێستورانتێک نان بخوات باشە ئەوە بۆچی؟ چارەسەرە؟ بۆ نەخێر نمونە گەر ئەوە من هاوڕێکەم بزانم ڕۆژانە ئێمە بەیەکەوە پڕۆگرامەکەین من بەڵێ بەردەوام نەخێر ئەمە بکەم بەڵێ. سەحەر پێم ئەڵێ سەرکۆ ئەزانی ئەمە بێزار مەکە من قسەم بۆ ناوترێ جاری کەمە مەکەرەوە تر من ئەزانم کە ئەم کەسە بەوە بێزارە بێت نایکەمەوە ئەمە نمونەیەکە ئێگە لە خێزانەکەم ئازانم خوشکەکەم مڵچەیەت پێڵم ئەتوانی مڵچە نەکەیت بۆی نان بخۆین بەیەکەوە بەس ئەگەر ئێمە گەر نەوترێت ئەمە پێچوانەکەی یانی سەحەر بە من نەڵێ من هەر وا بکەم ئەبێ بە ڕق لای ئەو ئەبێ بە ڕق لای خوش لای من بۆ خوشکەکەم ئەی چۆن ئێمە دەربڕینێکمان هەبێ نە ئەو ئازار بەم و بشتوانم گرفتەکە چارەسەر بکەم. دەربارەی چارەسەرەکان چەند چارەسەرێکە یەکەمیان گرنگە کە کەسەکە لەو شوێنە دوور نەکەوێتەوە ئەوەی کە دوور دەکەوێتەوە تەنها بۆ ئارامبوونەوەی ئەو شەڕانگێزیە و ئەو توڕەیە کە دروست بووە لەو کاتەدا ئەگینا وەک چارەسەر گرفتەکە چارەسەر ناکات. باش بەڵکو مەبەستەکەم ئەوەیە نەبێ بە ڕق شتەکە نەبێ بەوەی کە من لە تۆ جیابمەوە. شتەکە نەبێ بۆی کە ئیتر من جارێکە لەگەڵ تۆ دانەنیشم لەبەروی من ئەم گرفتەم هەیە لەگەڵ تۆیا. کاک سەرکۆ وەک گوتم پێشتریش گرفتەکە کاتێک لەگەڵ کەسێکی نزیکە زیاتر پەیوەستە بە بیرکردنەوەوە نەک خودی دەنگەکە بەڵێ. چونکە کەسە کەسەکە وا بیر دەکاتەوە کە بە ئەنقەست ئەو دەنگە دروست دەکرێت بۆ بێزارکردنی ئەو بۆیە گرنگە بە زمانێکی یەکجار نەرم داوا لە کەسەکە بکەیت و هەم کەسەکەش کەسی توشبوو با بڵێن تێبگەیەنێت کە بە ویستی خۆی نیە کە ئەو دەنگە دەردەکات و هیچ کام لەو دەنگانەی کە لە میزۆفۆنیاشدا هەنە بە ویست دروست نەکراون واتە بۆ لەوانەیە جارێک بتوانم بە ئەنقەست وا لە تۆ بکەم دوو جار سێ جار بەڵام خۆ ناک ئەنی هەموو جارێک ناتوانم لە کاتی نان خواردنا مڵچە مڵچێک دروست کەم بۆی تۆ بێزار کەم بەڵێ جا گەر بگەڕێینەوە سەر تەشخیسی نەخۆشیەکە بۆ ئەوەی ڕوونتر بێ کاتێک کەسەکە ئەو تووڕەی و هەڵچوونەی هەیە بێتاقەت دەبێ و هەست بە تاوان دەکات بەرامبەر ئەو تووڕەبوون و هەڵچوونە ئەوان یەکێکی ترە لە خاڵە هەرە جیاکەرەوەکانی خاڵێکی تر ئەوەیە چەند گرفتێکی تر هەیە کە هاوشێوەیە لەگەڵ میزۆفۆنیا تێکەڵ نەکرێن بۆ یەکێک لەو گرفتانە کەسەکە گرفتێکی بیستنی هەیە کە گرفتێکی جەستەییە هەستیاری بەرامبەر دەنگی نزم کەمتر دەبێتەوە ینی بەرگەگری بۆ دەنگی نزم کەمتر دەبێتەوە لای ئەو دەنگێکی بەرز دەبێت واتە دەنگی نزم بە بەرزی دەبیستێت گرفتێکی تر هەیە کە گوێ زرنگانەوەی پێ دەڵێن کە دەنگێکە تەنها لە مێشکی کەسەکەدا لە گوێی کەسەکە خۆیدا پەیوەست نییە بە ژینگەی دەوروبەرەوە و هەندێک لە حاڵەتە دەروونیەکان هەندێک لە نەخۆشیە دەروونیەکان چەند گرفتێکیان هەیە یەکێک لەوانە گرفتی فرە جوڵەی و کەم تەرکیزی کە کەسەکە بە ئاسانی بە بەسیترین دەنگ تەرکیزی دەپچڕێت بە تایبەتی لە منداڵاندا کاتێک ئەو دەنگە دەپچڕێت کەسەکە بەرامبەر بەو دەنگە کەسەکە تەرکیزی دەپچڕێت منداڵەکە بەرامبەر بەو دەنگە حەز بە جۆرێک لە حەساسیەت دەکات و لە ئۆتیزمدا بە هەمان شێوە بەڵام ئەوەی کە جیای دەکاتەوە لە میزۆفۆنیا ئەوەیە کە کەسەکە نازانێت کە گرفتێکی دەروونیە لەو دوو حاڵەتەی تردا بەڵام لە میزۆفۆنیادا دەزانێت کە گرفتێکە کە کاردانەوەیەکی زیاد لە پێویستە و بە جۆرێکی تر insight ی هەیە واتە تێگەیشتنی هەیە بۆ نەخۆشیەکەی دەزانێت کە گرفتە. باشە ئێستا لەگەڵ ئەوەی کە ئەم گرفتە هەیە جەنابت باست کرد بۆ نمونە خۆ دوور ڕاگردن لەو بارودۆخانەی کە ئەو دەنگانە دروست دەکات ڕێگە چارە نیە کاتە ڕێگە چارەکە چیە؟ بەڵێ چەند ڕێگەیەک چەند ڕێگەیەکی زانستی چارەسەر هەیە کە لایەن پسپۆڕی دەروونیەوە ئەنجام دەدرێت ئەویش یەکەمیان پێی دەگوترێت دژە پەیوەستکردن، واتا کەسێک کە هەستیاری بەرامبەر دەنگێکی دیاریکراو هەیە، ئەو دەنگەی کە هەیەتی لەبری ئەوەی پەیوەست بکرێت ینی لەبری ئەوەی کە بۆ تێکشکاندنی ئەو لینکە کە لەگەڵ تووڕەیەکەیە لە نێوان دەنگ و تووڕەیەکە شتێک بخرێتە شوێنی ئەو تووڕەیە بۆ نمونە خاوکردنەوەیەک هەناسەدانێکی قوڵ یاخود گوێگرتن لە دەنگێک لەگەڵ هەمان ئەو دەنگەی کە پێی ناڕەحەتە، گوێگرتن لە دەنگێک کە پێی ئاسوودەیە و هەست بە دڵخۆشی دەکات. بەو شێوەیە کەسەکە وردە وردە هەستیاری بەرامبەر گرفتەکە کەم دەبێتەوە. چارەسەرێکی تر بریتییە لە گۆڕینی بیرکردنەوە. وەک گوتم بەشێکی زۆر لە کەسەکان کە میزۆفۆنیایان هەیە بەرامبەر دەنگێک کە لە کەسە نزیکەکانیانەوەیە. ئەویش پەیوەستە بە بیرکردنەوەی کەسەکەوە. لەو کاتەدا ئیش لەسەر گۆڕینی بیرکردنەوەی کەسەکە دەکرێت بۆ ئەوەی ئیش لەسەر گۆڕینی هەست و ڕەفتارەکەشی بکرێت. چارەسەرێکی ترمان هەیە کە پێی دەوترێت چارەسەری ڕووبەڕووکردنەوە و ڕێگریکردن لە وەڵامدانەوە یاخود پێ بە ئینگلیزی بە کورتکراوەی پێی دەگوترێت ERP کە تێیدا کەسەکە ڕووبەڕووی ئەو دەنگە دەکرێتەوە و ڕێگری لەوە دەکرێت کە شەڕانگێزی و هەڵچوونی بنوێنێت خۆی بە دوور بگرێت لەگەڵ وا لە کەسەکە دەکرێت لەگەڵ دەنگەکە بمێنێتەوە بۆ ماوەیەکی زۆر لە کۆتاییدا کەسەکە تێدەگات کە ئەو هەستیارییە بەرامبەر دەنگەکەی هەیبووە بەو ڕووبەڕووبوونەوەی وردە وردە بەرەو کەمبوونەوە دەچێت ئەوە وەک چارەسەری دەروونی بەڵام وەک دەرمان تا ئێستا لەلایەن ڕێکخراوی خۆراک و دەرمانەوە کە ڕێکخراوێکی عالەمە هیچ دەرمانێک بە ڕەسمی نەناسێنراوە بۆ چارەسەرکردنی میزۆفۆنیا ئەویش لەبەر ئەوەی کە تا ئێستا نازان سەر بە کام لە جۆری گرفتە دەروونیەکانە وەک گوتم نەخراوەتە نێو چوارچێوەیەکی ڕەسمی گرفتی دەروونی و پێشیان وایە ئەگەر وەک گرفتێکی دەروونی بناسرێت هەندێک سوود و هەندێک زیانی دەبێت گرنگترینیان لە ڕووی چارەسەریەوە چارەسەریەکی ئاسانتر وەردەگرێت لەوانەیە ئەو کات دەرمانی زیاد بکرێت بۆ چارەسەرێک کاتێک بخرێتە گروپێکەوە بەڵام ئەگەر بخرێتە گروپێکترەوە و مۆرکی نەخۆشیی دەروونی لێدرێت لای زۆر کەس وەک ستیگما و لەکەیەک سەیر دەکرێت واتا من کە ئەو گرفتەم هەبێت پێم عیبە بچم چارەسەر وەرگرم بۆی. بەڵێ و ئەو تێڕوانینانەی کە هەش ئەوەی کە پێشبینی دەکرێت تا ئێستا پێیان وایە ئەگەر بشکرێ بە گرفتێکی دەروونی یان دەبێتە جۆرێک لە گرفتە وەسواسیەکان یاخود دەبێتە کۆمەڵەیەکی سەربەخۆ جیا لە هەموو ئەو گرفتە دەروونیانەی تر کە هەیە. دەی بە هیوای ئەوەین کە بتوانین ئەمە نەبێتە گرفتێک، نەبێتە کێشەیەک لە ناو کۆمەڵگا و بۆ تاکەکانمان، ئەگەر هەر کەسێکیشمان ئەگەر گرفتمان هەبوو لەگەڵ هەر بابەتێ لەوانەیە با ئێمە تۆزێ لەسەر خۆ و لێبوردە بین تاوەکو کێشەکان بەرەو گرفتی خراپتر نەڕوا. دووبارە سوپاس بۆ تۆ. زۆر سوپاس. دەستەکانت سەلامەت خۆش بی بێت. زۆر دەست خۆش. سوپاس.